سلاوتان لە ئەمریکا و ئەو کابرایە ئەو مامۆستا سالمە سەقەتیەکانی ئەوەندە زۆرە مێشتی ئەوەندە پڕ خوراافات و شتی قۆڕ و بێمەعنایە ئەو جە بەەوەش نەوەستاە هە لە ناو مێشتی خۆی بینێتەوە مێشتی تەڵبانی شتێک دەداتن چۆ بە کچانی گوتیان نمونەی جێڕایتەوە قسەکەەوە ها دەکات دەرێ مەبنە دکتۆرە چونکە تەلاق دێن لە کاتێکدا کۆمەلگا مسلمانەکان لە هەموو کۆمەلگایەکان کە زیاتر پێویستیان بە دکتۆرەیە یعنی کچ ببتە دکتۆرە یەک دنیا کێشەمان لە کۆڵ دەکاتەوە لە ڕووی ئەوەی کە ئایا تووشی ئەوەی ببینی یان دەکرێ مەسان لە ئیسلام دکتۆر پیا و ئافرەتی ببینی ڕایان پێدایە ئەوە زانایان یانی زانایانی مسلمان ڕایان پێدایە بەڵام لۆ خۆمان تووشی ئەو شتێکی ئەگە دکتۆری ئافرەتمان هەبی لە هەموو بوارە ئێستا لە ئەمریکا گەورەترین دەستگای تەندروستی کە CDC-ە بەڕێوەبەرەکەی ئافرەتەکە دکتۆرە ڕۆشێل وڵنسکی ئەو هاتیە لێرە دەڵێ وەڵا نمونە چی دەژێتەوە وەڵا دکتۆرە لەسەر ئەوی کە دکتۆرەیە تەلاق درایە چونکە مەجای نییە و دەبی زۆر بچێ خەستەخانە و زۆر لە ناو نەخۆشان بی ئەوەوە زە هەموو کەسە بۆچی خۆی سەقەتە کاتی لە بۆ ماڵ و منداڵ تەرخان ناکە لە حکومی لە مەکتتەبێ دەستە دەورەی لە دەورەی دەستە خصوصی لە خصوصی لەوێ لە بۆی لەوێ لە بۆی لە بۆ هیچ کاتی لە نامێنێتەوە زان هەموو کەسە بۆچی سەقەتە ژیانی خۆی پێ کۆنتترۆل ناکە جێب دەنجێبێن خواوە ئەگە ئەوە سەقەتی و گەمژەینە بی چ شتێک سەقەتی و گەمژەیە بێ کچان پەشیمان کەەوە لەوەی هەوڵ هەوڵی دەرەجەی بەرز بدەن و ئەگە بیانەوە ببنە دکتۆرە و خزمەتی کۆمەلگای مسلمان بکەن و لەو کێشەیەش ڕزگارمان بیتن کە ئافرەت لەلایەن دکتۆری پیاوە نەبین بێت یەک دنیا کێشە دروست دەبین لەو ڕۆوە ئەجێڕایەوە وتی من بەهۆی پیشەی دکتۆریەکەمەوە ژیانی خێزانداریم لەدەستدا چۆن ئیتر هۆکاری خۆی هەبوو بەیانیان داوامی حکومی کردووە کورە نیوەڕوانی تر پاش نیوەڕۆ عەسر عیادەی هەبووە لە دوای عیادە شەوان عملیاتی هەبووە ئێ مێردەکەی وتێت ئەی باشە من کەی جەنابت ببینم ئەمە کەی ژن و مێردایەتە کای چایەک و نانێکی گەرم لەگەڵ یەک بخۆین و دانیشین کەی پیاسەیەک بکەین کەی ئەمە ئەمەەوە وان حاصل ناکۆکی و ناخۆشی وم لە ئەو لە تەلاقی داوە ئێستا کەسەکەڵێ شاتوەرە ئەو سەقەتی لە دەرێ دانیشتە ماتۆر بەوێ دادێ تەبژێ بژێ دەژێ ببورن ئێستا ببوورن کرا تو سەقەتی ناو حەدیقەی دانیشتی لە چێندە لە چایخانەی دانیشتی لە بندیوار دانیشتی دامەی دەکەی ماتۆر بەوێ داد دەبڕۆ جێیەکی دەنگەکە سڵات بیتن لۆ چیز عاز بین بە دەنگی ماتۆری بەوێندەر دادێ دەدەقاتی قسەی کردیە بەس قسەی قۆڕ بێمەعنایە نمونەی دکتۆرە چی ددانی دەجێڵتەوە دەرێ تووشی کێشەیان کردیە لەگەر ویستیتی بەنزی لاوەی بدا دەرێ دەرزی ناو ددانیشکە کورە با بە خۆ دەرزی ناستە ناو ددانی دەستە ناو گۆشتەکەی ددان کو دەرزی دەستە ناوێ یعنی قسەی وا چشتی خوراافات هەیە لە مێشتی ئەو کابراایە چشتی خوراافات هەیە لە مشت دەخەوە ئەگاوە سەقەتی نەبیتن کچەکان وا لێ بکەی پەشیمان ببنەوە لەوەی هیوا و ئاواتی گەورەیان هەبیتن ئامانزی گەورەیان هەبی پەشیمانیان کەەوە لەوەی ببنە دکتۆرە ئەتو هەر دژی دینی ئیسلامیشیەوە گەما دکتۆری ئافرەتمان نەبیتن ئافرەت زۆر کەسێ نایەتە ئەوەی ناستەکن دکتۆری نەخۆشەکەی لێ پیس دەکا لۆچکە دکتۆری ئافرەت نییە بۆ منە لەو جێ لەو مۆزوعی دەرێ ناچمەکن پیاویش لەبەر ئەوەی دینی ئیسلام مناقەشەی لەسەرەوە لەو جائزیشە بەڵام ئەوەها دەرێ چی لێ بکەین یانی بین بێ وڵا زۆر دکتۆرە پیادە بوون بەڵام یەکەکی سەقەتی وەچی مامۆستا سالمی مامۆستایان بول پەشیمانی کردنەوە بنە دکتۆرە ئەو کەنجینێ دینی ئیسلام ئەو ها دەرێتن بێت و ئەو نمونە قۆرانە لە مێشتیەوەی بنەی بزان لە ١٠٠٠٠ دکتۆری یەکێک ئەو هالیاتەویش سەقەت بۆچیت و نەیتانیە ژیانی خۆی کۆنتترۆل بکاتن کاتەکانی دابش بکاتن لەوەی فەشەلی هینای بێ بە مل ئیشی دکتۆریەکەی دابینی ئەخەلەوەی لەوەی سەقەتەوە دەدەقێ باوەڕ کە دەدەقێ من مەجاالم نیە ڤیددیوەکە درێژ دەبتەوە گەنا باوەکە ئەو دەدەقەی کە قسەی کردیە بای دە ڤیددیۆی جەهالەت و خوراافاتی تێدایە ئەلێ گەڕێن لێ بڵاویکەخوا و ڤیددیۆی لە خوارەش ببینم زان چەند دەرسی بە سەقەتی شەڕح کردی لینکەکان دادنم لە کۆمنت و لە دیسکرریپشنیش کاتێش خۆش لە بۆنگۆ زۆر یعنی بەڕاستی قسەکانی زۆر زۆر قۆرە بچی کچان پەشیمان کەەوە لەوەی ببنە دکتۆرەکە بەرزترین و پیرۆستترین پیشەیە لە بۆ کۆمەلگام مسلمانەکان چونکە کێشەی ئەوەی کە دینی ئیسلام دەرێ پێی باش نییە کە ئافرەت لەلایەن پیاوە بینی ڕاستیشە ئەومان لۆ چارەسەر دەکاکە کت زۆر ببنە دکتۆرە ئەو دەرێ ناوەمەکەن دژی دینی ئیسلام دژی دینی ئیسلام خۆشی بە سەلەفی دادن